هنرمەندی دەنگخۆش ئەردەڵان بەکر لە وڵاتی سوید دوای تێکچوونی باری تەندروستی ڕەوانی نەخۆشخانەیەکی ستۆکۆڵم دەکرێت و لەلایەن تیمێکی پزیشکیەوە پشکنین و چاودێری تەندروستی بۆ دەکرێت. هاوکارانمان لە سوید لە نزیک و ئاگاداری باری تەندروستی هونەرمەند بوون و ئێستا خۆشبەختانە باری تەندروستی جێگیرە و بەرەو باشتر دەڕوات. ئێمە و ستافی بەرنامەی مۆزاییک لێرە و سڵاوی خۆمان ئاراستی هونەرمەند ئەردەڵان دەکەین و بەو هیواین بە زووترین کات باری تەندروستی بگەڕێتەوە دۆخی جاران و درێژە بە کارە هونەرەکانی بدات. سپاسی تایبەتی کورساتەکەم کە ئەو بەسەرکردنەوەی بەسەرکردین هەمیشە لێی پرسینە زۆر دڵتان خۆش کردم بۆوەی دیار بوو قەدەرێک نەخۆش کەوتم دوو هەفتەیە ئێستا زۆر سوپاس زۆر زۆر باش بووین و دووبارە بەخێر بن دووبارە سوپاسی کورسات دەکەم ماڵەکەتان بۆ ما کردەوە یاخوا هەر ببینین بۆ من دۆست و مەحبوبانی هەموو برادەران دەڵێ ئێستا زۆر زۆر باشم هیوادارم بەرەو باشتر بڕۆین زۆر سوپاس